خۆمان أي والله هوار. زانیم گویە خاوە ناو چاوتۆ والله زانیم کاکە گیان خوا بستان بس تیانە مایکی وەڵا يلا بە يلا ئەڵڵا السلام عليكم ئەو الهرجال هاتمە خوارەوە الو ئەلو ئەو کچانە چین برانە ڕۆ ئەلو کچەکە چۆنن باشە ئەی خوا قەسە براجع فريكتا ئادەنگ وەڵ بڕە کچەکە وەڵا ناڕۆمە دەرەوە جۆغی خۆشە یەک کچەکە چۆنی تعرف أخوة کاکە ئینستاگرام تێک چووە کچەکە نامەیە بنێ فۆلۆی بۆ بنێ بزان لای تۆشوا تێک چووە کەلاری سفرنەوە لا انستغرامك شێخی گەورە و گران دەست خۆش بۆ 50 ستار جەماعەت هەرێکی و لە لای خۆیەوە بتوانێت زۆر بەیانی جومعەیە دەوام نییە لای خۆتانە زۆرترین دڵ بنێرن شەیری لای فەقە بکەن جەما شەیرەکان خوایە خۆم نەخش لە داخ ئەمانەیە ئەگەر خۆم نەخشۆژێ مامە حسێنگیان دەست خۆش دڵی من بۆ 100 ستار مەمنون جەزاکەڵ خوای گەورە دەونم دات شەڵ زۆر زۆر وەلاتیوە وایژما زۆر لاتم جەماعەت وایە لاتیم بێئەنازیە جەماعەت یاڵە شەیرەکان کاکە دە شەیرەکان پەسکەن و برا وەڵڵی تا تووڕە نەوێم عالەمە شێرنا دڵەکان ئەو چەند ساعت ئامە لای ئەیلانێمە ئاخریاجی تا درەنگە با تایم خۆم تێک چووە بەخوا جەماعەت گورە گاڵتاغم لایف داناغم بێن وەجدیتان خۆ باوەڕتان کرد لایف داخەم ئەی قڕۆبان سەر خالید باشە ئەلو گۆران شكو حەبیبی شلونك ها كان أنت الأتوكان من وين أنت بغداد ها بغداد لا رائع عراق رائع أنت كنت تلعب إيه حبيبي أني كردي أري الرقم دو أري الرقم ياك أري الرقم دو بو مايك ناكا نوزو باش ما سامارتن دارينار بيان گۆران گیان ڕۆ سامارتن گۆران حەمە گیان دەست خۆش دڵی من یاڵە جەماعەت دڵەکانتان لەکوێ جەماعەت بێ زەحمەت لای خۆتانە جەماعەت بتوان زۆرترین دڵ بنێرن جەماعەت زۆرترین دڵ و شێری لای فەقە بکەن لای لانەیەوە ئاخر یاریمانە جەماعەت تۆزێکان وەزەم ناساغە دوێش 5 ساعت لە لای گەلالی سڵاو لێ ئێمە دوو جارە من و تۆ بە یەکە گەین توخوا ئەرە وەڵی نازان بەسەر وەڵی خالی نازانمە دڵمان لاست یەک پاکە وایە وارە بەخوا لەو کەلارە و نەم حیوان سند گیانم دەستی خوا ماوە وەڵا لانێ دینکێ لانە من و سموت دینکێ لەو حیوانانە من و ڕێیان گیان دەست خۆش بۆ شێران شێخی گەورە دەست خۆش بۆ ستارانە دڵیم وەرە شای پیایی بەخوا قوربانتمان بەخوا بەرە داخی گرام نییە قووەتەکە مەک جاران نەماوە بە نایە نییە نی بابە گەوادێ نایە لامان لێ کاتە بێژە وە کراسەکەی بەریوە بیوە وایە بەخواوە حەمە گیان بەخوا بەران بەخواستی لە بە مافێ بە پاسێکۆ بێ گشتیان و لێ مارەکە ئەستاغفر الله ئەکبەر الله ئەکبەر وإلا للحمد گۆران گیان ئەسە جەژنە الله ئەکبەر وإلا للحمد گۆران گیان گۆران هەسە بڕۆ بۆ نوێژ گۆران گیان جەژنە الله ئەکبەر گۆران گیان ئەلو گۆران گیان سەر لەو فاسۆلیا برنجەکە بخۆ گۆران گیان ئەلو گۆران گیان گۆران گیان ئەلو ئەسە گۆران گیان چۆنی شێخە گیان دەست خۆش بۆ 100 ستارت دڵە بەخورمان پەڕەپەڕی قورعان بم بێن و ئەی دەست خۆش وەڵا براجوانی بەخورمان خاڵۆژنتان مەهانە دینکێکم داون کردە نانە توخوا
كلاري قشتي او بالله قشتي خطا او باخلاقه سيريكا تخوالة تقو هاي الرقم شوار هاي قوي بنديوان هاي عراقي هلا عراقي هلا عراقي هاي والله يمشوا تاو الروما كونكيرور تيمو الروما كونكيرور تيمو وركي يا ماش بيرخ باخ خومنا انا مختشتي ماما دانا دس خوش بو شيرانه ويس ياسو دس خوش يعني 500 لايك مان ماو 500 لايك يعني 500 نفر حاليا يساو هاب كاتا ها وكو شيت بربيته ودلانات وزي دزبناته ودلو ملو وترتيبات وشتانه يعني 500 نفر ثانيه ولايفه 500 نفر ثانيه دسي بيانا تخوار رجل راس جوام دنو راس شيخي قوله دس خوش بو 50 ستار سيما هبرو منو اداكان وبيس بيس توبي بخير بيبرخم بخير بيجانا تشيل بو كم برخم بخير بخير بيجانا بخير بيبرخم شيخي قولو جراند دس خوش بو 50 ستار بخير بيبرخم طبعا ما ترتاح زياوي الو الو خود بشانده اما چی اما هر تو من فاید نکرده هنر خانه دقا هنر خان زمان جارم با وفادار ما الو هلو هنر خانه و کرو بیاجو دنگی خوی کاتو او کرو گوم لیو خیانت تکر بخوا خیانت تکر نه بخوای بخوا خیانت تکر بخوای بخوا خیانت تکر خیانت تکر گوم لیو تان سیاسة فين هنر خیانت تکر هنر انا اشتوى هي باش دەست خۆش ئەنا تا ڕاهاتوون بە خیانەت زۆر ئاسانە خیانەت بەرامبەرێک بەڵێ زۆرم بەرامبەرکرا شتانم بەسەر بێ زۆر ئاسایی هەرێ 400 لایکمان ماوە گویس با قسە نەکەم تۆزێ دەست بنەنەوە دڵانەیە زوو بکەنە بینێر زووکە مامەی واگیان خۆ و دڵی کاغە جەما شەیریکەن جەمات بۆ نەبێتە من وعدگیان بەخێر بێ هەو کارگیان بەخێر بێ بێری بەخێر بێ کیم بێری خوایە گیان ئانی هاکەر لێفت حەبیبی اغلق لێفت I'm هاكر سعد جيان ضلي من يقول ما مستعد فاز الاحترام اني هاكر hello guys hello Okay. لفت I'm hacker all band I'm hacker guys No. لفت please guys please لفت I'm hacker hello guys I'm hacker لفت guys please hello Let's fight together. الو الروي باوكتان رش يا باشا وليف ناغن نمبر 1 كوم تو بيكاتو والله سكشتيان بيرمين كاكا كان السلام عليكم موسى يا اختي خوم ناوكم جابونيه والله جسم اليوم كاكا جمان مدن عيبه بس قصينا اشياء وكان ويكتري تخوات جميل مدن يكتري حتى توان قصينا اشياء وكان بس جميل مدن ماما دل تخوا ساختاره من منام شيقوان نادت نقو مرة كرمن رقم يك بروناوي اليوم لسرتم كردوا
تخوا کەلاری مامە دڵ لەسەرتم کردەوە ئەی بە قوربان خۆخەخەی بوو کەلاری. خاڵۆچنتان ماوە بڕۆ ناو پیکاتۆ پیکاتۆ پلیز کەلاری. نمبر وان توخوا. نمبر وان توخوا. نمبر حیوان نمبر وەرە حەمە گیان حەمە گیان بێ بۆ پیکاتۆ ئەیچی سەگ و ئاکە بیکەمەدا ئەم تۆ ڕقم یەکەژم حەمە گیان تۆ نەیەژم ئادەم ناو بێنۆ حەمە دلێر دەست خۆش بۆشە ئەرە 200 لایکی ماوە ئەی خوایە گیان خواتە بەڵڵا وەڵڵا بێزار بوونە لێم زانمنی چۆن جێتان تێڵ دیۆگەم کاتانە 12,000 لایک هات پێنجشەمان تا خۆم ڕوتکەمە باش ئەکتیڤ نەما یارەکەم هەورامیە خاسەنی وەشەنیە ئەی ڕووی شەریکە ڕەش شێخی گەورە و گران دەست خۆش بۆ 50 ستارە خۆم کا بەلاقەوت کاکە گوم خواردتان لاچوو نەفەری ئەتی سکسە زۆر بەخۆتە زۆر مامە گیان مامە دڵکەلاری خوا قەزا ڕووی باوکو ڕەشوێ باشە ڕووی ئەو باوکتە ڕەشوێ بەسە و نێژ هەی گووە دەمتان باشە گووە و دەمتە حەمە باشە هەی گو هەی عەرەب هەی ئەبن خریان هەی ئەبن ستیان باشە دوو لە ڕوو جەماعەتی لایف هەی گوو خەوی هەی ئەبن خوا واز بێرن وەڵڵاه لەو جەوە بۆم نایەت وەڵڵاه بۆم نایە لەو جەو دەست بنێن پیا زوو خەتاو جەماعەت ڕەمێ شەو تا وەشەق لایڤیان پێکردنەوە بووی مامە بڵند گەردیگیان دەست خۆش بۆ و لایکانە مامە زریان بالیسکانی دەست خۆش بۆ نۆتیفایەوە و لایکانە سایەکیا من یایی جدی لە پیکاتۆغە من شیەتم خوێڕیم و تا پێمە واز بێت بە قوربان پەڕەپەڕێ قورئان وەڵا ئەو ڕقە و سایەختیارە ئەکاونتەی فول ماکسە برادەرمە چاوامانە محەممەد گەردی کوڕە لادێی دەست خۆش بۆ شێرانە پۆبجی کوکو دەست خۆش بۆ شێرانە کەیوانگیان دەست خۆش بۆ شێرانە بۆ لایکانە ڕەسوانگیانەوەی بلۆکتی کردە دەمی وەیەک تەشتە کارە گیان بەخێر بێ دەست خۆش بۆ لایکانە ئەحمە شوانی دەست خۆش بۆ لایکانە ئافۆکە گیان دەست خۆش بۆ لایکانە کوڕە لادێی دەست خۆش بۆ شێرانە زانیار کوردی دەست خۆش بۆ شێرانە مامە ڕەوەندیان سوپرایزەکە بەڕێوەیە جارێ بەڵێ مامە گیان حەمە گیان هاندەری سەسەختی یەک دوێکە یارەکەی دوێکە چەنوە چەنو برا مردی مەیەن بکشێن مامۆستا سالارێکم ما پێ دەکەم مامۆستا سالارێکم ما بزانتن کێ ناخەمێدا حەمە گیان دین کێکم کرد لاچۆ بێ بەخواتی ناوسکی مڕی بێر کاکەوە بێسە بەس مامۆستا سالارم ما پێ بەس مامۆستا سالارم ما پێ و فەقەت وریاوە چیاکۆ برانە ڕۆکی کەریەکنەوانە و سووەر کرد برادەکەی هات زۆر خۆش نەمانە کاکە پێستم بە چواری وایە چاومانە مەحموود گەردی بابە واز بێرەیتە خوۆنی نەشایە دەلاچوو وەرە بابە مامۆستا سالارە زۆر بەقووەتە بە قورئان چاڵنج ناکرێ ها کەلاری ها ئیسماعیل ژناو منە ویسە گیان دەست خۆش بۆ و لایکانە ویسە ئاسۆ دەست خۆش بۆ شەیران ئاوا گشتیم لێ ئاوان لاوتان نێرم نایکەنێەوە یا ئەڵڵە لێرە دەنگ تەقەت دەمەکە کرمن دەمەکەیتر دەمەکە کرمەگیان دەمە ها الله دەمە یاڵە ئەی دەست خۆش ڕقم سێ بڕۆ مەڕۆ بڕۆ ها باو ها کوڕە گوم خواردەوە بە وەس
کەلاری لای کا وەختە بۆ بەرم ناتەوە بۆ دلا شو اخوي انا والله خس هاو كرم كرة داي كرة روي تشك او تورش روي او تورش كلاري بروسيا سطسا بيسا جاندس خوش بو شيرانا يلا جماعة زقتي برو يان جماعة الشيرة كانت تون كانوا بمو والله الشيرر ناوي اخوان ديتو والله حساب الشيرر يا كاكا يبو حسام ابو ناغ الشيرر اي سلاوم ليه يا باشا سلاو لباشاي تكتيك ناي خوما قورم لم روبتوا باشاي تكتيك وسخ روبوي هنا شديقة فانا اوي برو ماما شيل يا اخوي حركات ماما شوفي بس بلا ماما كيان كورة هناسكم كورة دلقم كورة الروحم كورة جرقم بلا مقا بخواك كرة هذا كرة جنبي ماما جير بوم لا شو هو كان الرومايكي اولكم بوين هاو نبان مانا والله يزور لاشن يعني سرود جاندس خوش بو الشيران بيري جاندس خوش ها كنا ينكر طاو كنا ينكر سلاحو دور سره سلاحو والله رقم دي بلا مغ بس اغاتان لاخوتان وتو ها كره على اسمها لقومي والله وركر يعني والله هاتن بوش مان ينكر بوش كريان بخوا وس سردرمك بانا وبينن ولو ياري او كان الرونيدا ودور كونه اي بابا النار لو ياري كرنتان بس اونيش هيجيت فرطانية وياري واخوا وكيلي حكي حيوانك يودا سيرفري من براروك تزوجون اي والله حيوان مالتك هاي نايكم بخوا بو نايكم والله يا زوج وانا قابله واخوي بس وريق لي بس بي بيجم والله تخوا رسمي بروفايل اخوتي او رسمي بروفايل اخوتي الو بران الروتشي برخي خاطر خو تخوا تزيران ويا بران روتشي جوانا سيري خاطر خو ابيس ناجم ناس بس برو جواني لا شو برخي شو او كنر دواي خوا دروا مقتونا يا خوا اخوتي يا رسمه تو خوا خبرنا خويني شو خجاند کەسێکی باش دەستخۆش بەو شێرانە عەبدوڵڵایان دەستخۆش یاڵە جەماعە ناوی شێرەکانە خوێنینەوە تانی و سەعایتر لە لایڤەوە چتان لێ بکەم بەس ئێوە شێرەکانتان جەماعە شێرەکانتان لای خۆتان و بۆچی ڕۆشتی ئاخ
دەرود گیان دەست خۆش سەیوان گیان دەست هەلو I need. کاتێ ڕۆشتی سەیرت ناکەم کاتێ ڕۆشتی سەیرت ناکەم بانەت بینم کە چۆنشکێی من پێم وایە واوردەبی لە خۆڵەچی لە خۆڵەچی هێندە دڵێت بۆم گێریاوە شەو نەخوونی بۆم کێشاوە لە خەیاڵیشتا کاتێ ڕۆشتی سەیرت ناکەم بانەت بینم کە چۆن ئەکشکێ لە ناخەوە بەدڵایە بڕۆ ناوسان مارتن ڕقم دوو مستەقبەلمان پڕ مەکە لە گوو بڕۆ ناوسان مارتن زوو ڕقم دوو خاتر خوا ئەلو هەرێ ڕقم دوو پێت ئەژم زوو بڕۆ ناوسان مارتن ئەلو ڕقم دوو ئەلەند ئەلەند گیان ئەلەند گیان ئەلەند نا داجیمێن مەدە هامە ناو لایڤە حەیوانە جیمێن مەدە كلاري ملايين بس هیدایەت گیان دەست خۆش بۆ سەد ستارە قوربانتم ئێستا کۆمنت پڕ مەموزین دەبێت ئەرە وەڵا برا پڕی مەموزینێ شەدوو ئەسەوتی ئەمانەدا هەرن ئینسانێ ناوی دایکی ئاور دەمی گڵاوە وەکو سەک دا گوشی خوار مایکی بکەم بەڵێ مامە گیان کەلاریشم مایکیش داخریا تا بانی بۆ خۆ قسە کە هامە ناو لایفا لەبەر حورمەتی لایفەکە ناتوانم قسە وەڵای حەبەینی خۆمان بێت تۆش خراپنی تۆسێ خۆزی کەرە بڕۆ بابە بوویتە قوربانم خەرە داخەوە ناغای تۆسێ خۆ وەرە بڕۆ کەرەوە دەموچاوما لێکردە وەڵای لە ڕوا بمبینی ڕێکەشی قاشە پەنیرم ئەو نەقۆز وەجدیتەوە هیدایەت گیان دەست خۆش هونەر گیان دەست خۆش بەو شێرانە وەڵای ئەو هونەر جافە منە شەیرەکە وەڵای شەیری خەجاڵت کرد لەیلە لەیلە براڕۆ لەیلام داون کرد لەیلا جایانی مادەرێت کوزامی وایە جوانە کۆیە مەدەدایان نەسینونەیەم ئەس لەیلا جایان نەنیزانایەم ئەم کۆجایان ئەمە کۆجایان بەسەرەنە تایان نەمازادایەم عادەتایەم ڕەشیشەدایەم خۆی قوزە قورد ها کوڕ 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 وەڵای خوا ڕەحمی کرد بوو تو ئەی ڕووی ئەو باوکتانە ڕەشویە باشە ئەی بۆ کێڵم لێزر خوا ناوستان بڕێ وای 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 کەراری کوا کێڵەکانت سەیبینی سارا گیانی سەیبینی بەس سەیریکە ئەوە ڕای کرد لە تەریق لە تەریق ئەوەنە تەریق بووە ڕای کرد ئەلەند ناوت ئەلەند دوێت و شەڕە جمێنگەی براڕە چەنێ عیب عیب زۆر عیبە وەڵای جنێودان باوی نەما بەخوا زۆر عیبە جنێودان وەڵای زۆر ناشرینە کەرایی لە لایفی هارە وەڵا بەرخە گیانامە لایف ئای گۆرانتی ئیریاک و نیشان ئاغ بەرخە گیان شەردی خۆمەقە بە ناو جەماعەتەی لەولا خۆ برانڕۆ لە شانسێم یەک دەق نە یەک دوو سێ ئەم نەیدە یەکێ نەخاتاوە درۆیە سێک یا ئەڵڵا هاي باوكنر يفرحت كبيرة لكريستيانو رونالدو كلك يا جوانيا فايوان جان داس خوش بوشيرا صلاة حميمام كامران صلاة ريس وخوش اسماني بو حميمام هم الليلا جان واكشتم اي الليلا جان يا اخوا كلاري بمري باش
هاي باوکە نەڕوو مەکە بەرخە مەرکە بەرخە یەکە گرین بەرخە یەکە گرین بەرخە بەخوا عەسیارە بەریازان کچە یەکە گرین داڵەکەم گوڵم خەتای من نەبوو قەدەر نەهێشت گوڵەکەم گوڵی باخی ژیانم دەمێکە چاوەڕوانم گوڵم